هەرێم پارەکەی دۆڕاند بەڵام سەروەری بردەوە. أطلب من المجلس التصويت على صيغة القرار التالية بناء على ما قرره مجلس النواب استنادا للإحكام. دوائزات اللسوار ما مشتومر دوائزات برلمان عراق ياسي بجي 2021 بسندك مادة يانزي ياساك كتيبة بهرم كردستان بشيويك تيبرندرا كهرم لروي داراية وباريشي أو تيداز ناكوه بلام لو دابراوبو كحكومتي هرم سروري بسر نو داماوتوه. ئەمەش کاریگەری لەسەر هەموو ئەو دۆسیە یاساییانە دەبێ کە لە دادگاکانی دەرەوە لەبارەی نەوتەوە لەسەر حکومەتی هەرێم تۆمارکراون. هەرێم چی بە عێراق دەدات؟ بەپێی لێکدانەوەی ئەخێرەی ڕێکەوتنی هەرێم و بەغداد لە بودجەی ساڵی 2021، هەرێمی کوردستان بۆ ئەوەی شایستە داراییەکانی خۆی لە بودجەی ئەم ساڵی عێراق وەربگرێ دەبێت ئەم داهاتانە بۆ بەغداد بگەڕێنێتەوە. هەرێم دەبێت داهاتی 250,000 بەرمیل نەوت بە نرخی سۆمۆ زائد نیوەی داهاتی دامەزراوە فیدرالەکان مانگانە بۆ خەزێنی وەزارەتی دارایی عێراق بگەڕێنێتەوە. هەرێم دەبێت مانگانە قەرزی بانکی بازرگانی عێراق بداتەوە کە مانگانە 14.45 میلیۆن دینارە. عێراق چی بە هەرێم دەدات؟ لە بەرامبەردا عێراق بۆ تێکرای ساڵەکە بڕی 9,581,618 میلیۆن دینار دەداتە هەرێمی کوردستان، واتە مانگانە بەغداد بڕی 798 میلیارد دیناری بۆ هەرێم تەرخان کردووە. ئەنجامی چی دەبێ؟ بەهای 250,000 بەرمیل نەوتی ڕۆژانە بۆ مانگێک بە نرخی سۆمۆ کە 60 دۆلارە دەکاتە 450 میلیۆن دۆلار، واتە 652 میلیارد دینار. لە پاڵەمەدا هەرێم دەبێت مانگانە نزیکەی 100 میلیارد دینار داهاتی دامەزراوە فیدرالەکان بۆ بەغداد بگەڕێنێتەوە. بە تێکرا دەبێت هەرێمی کوردستان مانگانە 752 میلیارد دینار بۆ بەغداد بگەڕێنێتەوە. بەغداد مانگانە 798 میلیارد دینار بە هەرێم دەدا، بەڵام هەرێم دەبێت بڕی 752 میلیارد بگەڕێنێتەوە بۆ بەغداد. ئەگەر ئەم دوو بڕە پاکتاو مقاسە بکرێ، هەرێم مانگانە تەنیا بڕی 46 میلیارد دیناری بۆ دەمێنێتەوە. لەم 46 میلیارد دینارش دەبێت هەرێمی کوردستان مانگانە بڕی 14 میلیارد وەکو قەرز بگەڕێنێتەوە بۆ بانکی بازرگانی عێراق کە پێشتر قەرزی لێ وەرگرتووە. بەمەش پوختەی ئەو پارەی کە مانگانە لە بودجەی عێراق بۆ هەرێم دەمێنێتەوە تەنیا 32 میلیارد دینارە. هیچ بەرامبەر بە هیچ. ئەمانجامی ڕێکەوتنی نێوان هەرێم و بەغدادە لەسەر نەوت و بودجە کە دەتوانرێت ناوی لێ بنێ ڕێکەوتنی هیچ بەرامبەر بە هیچ، واتە هەرێم هیچ بە بەغدا نادات و بەغدادیش هیچ بۆ هەرێم نانێرێ. مادەی یانزەی بودجەی ساڵی 2021 عێراق تایبەت بە هەرێمی کوردستان چی دەڵێ؟ پاکتیاوی شایستە داراییەکانی نێوان حکومەتی فیدرال و هەرێمی کوردستان دەکرێت بۆ ساڵەکانی 2014 تاوەکو 2020. هەرێمی کوردستان ڕۆژانە بڕێک نەوت لە شێڵەکانی بەرهەم دەهێنێت کە کەمتر نەبێت لە 460,000 بڕی پێویستی ئەم نەوتە تەرخان دەکرێت بۆ دابینکردنی خەرجی و بەرهێنان و گواستنەوە و بەکاربردنی ناوخۆی هەرێمی کوردستان و بڕی تایبەت بە پترۆدۆلاری لێ دەردەکرێت. دوای لێدەرکردنی ئەم خەرجانە هەرێم داهاتی 250,000 بەرمیل نەوت بە نرخی سۆمۆ ڕادەستی حکومەتی فیدرال دەکا. حکومەتی هەرێمی کوردستان داهاتی نانەوتی خۆی بە جۆرەی یاسای ئیداری دارایی فیدرال ڕادەستی خەزێنەی دەوڵەت دەکا. هەرێمی کوردستان قەرزەکانی بۆ بانکی بازرگانی عێراق دەگەڕێنێتەوە. وەزارەتی دارایی ئەم قەرزانەی هەرێم دەکات بە قیستی مانگانە و لە بەشە بودجەی هەرێمی دەبڕێت. پێدانەوەی ئەم قەرزە لەم ساڵەوە دەست پێدەکات و بە ماوەی 7 ساڵ تەواو دەبێت. دوای جێبەجێکردنی خاڵەکانی سەرەوە حکومەتی عێراق ئامادەیە شایستە داراییەکانی هەرێمی کوردستان بدات. دەبێت هەرێمی کوردستان لیستی فەرمانبەرانی مەدەنی و سەربازی خۆی ڕادەستی بەغداد کە بە وردەکاری تەواوەتی پلەی وەزیفیانەوە. هەرێمی کوردستان پابەند کراوە ئەو پارەی لە بەغداد وەری دەگرێ بەر لە هەر شتێکی تر بۆ دابینکردنی موچەی فەرمانبەرانی خەرج بکات.